یەکێک لە پیاوچاکان لە زانا گەورەکان و زاهیدەکان ئیمامی بیشری حافی ئیمامێکی زۆر گەورە بوو ڕەحمەتی خوا لێ بێ زانایەکی زۆر لە خواترس بوو دەفەرمێ شەوێکیان پێغەمبەری خوا هاتە خەوم صلی الله علیه وسلم فەرمی ئەی بیشری حافی ئەزانی خوای پەروەردگار بۆچی لە نێوان برادەرەکاندا تۆی بەرز کردەوە لەناو زانایاندا ئیمامی بیشری حافی زانایەکی زۆر گەورە بوو زۆر بەڕێز و خۆشەویست بوو وتم نەوەڵی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نازانم بەهۆی چیوە خوای گەورە منی بەرز کردووەتەوە فەرمووی لەبەر ئەوەی شوێنی سوننەتەکانی من دەکەویت. لەبەر ئەوە خوای گەورە تۆی بەرز کردەوە لەبەر ئەوە سەحابەکانی منت خۆش دەوێ ئا لەبەر ئەو خاڵەیە هو الذي بلغك منازل الأبرار ئا بەهۆی ئەوە کە شوێنی سونەتی من کەوتویتە شوێن کەوتوی سونەتی شوێن کەوتوی بیدعەنیت لەبەر ئەو خوای گەورە گەیاندۆتە ڕیزی پیاوچاکان و خواناسان کەواتە ئەگەر پێت خۆشە خوا بەرزت کاتێک لە پیاوچاکان لە زانا گەورەکان و زاهیدەکان ئیمامی بیشری حافی ئیمامێکی زۆر گەورە بوو ڕەحمەتی خوا لێ بێ زانایەکی زۆر لە خواترس بوو دەفەرمێ شەوێکیان پێغەمبەری خوا هاتە خەوم صلی الله علیه وسلم فەرمی ئەی بیشری حافی ئەزانی خوای پەروەردگار بۆچی لە نێوان برادەرەکاندا تۆی بەرز کردەوە لەناو زانایاندا ئیمامی بیشری حافی زانایەکی زۆر گەورە بوو زۆر بەڕێز و خۆشەویست بوو وتم نەوەڵی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نازانم بەهۆی چیوە خوای گەورە منی بەرز کردووەتەوە فەرمووی لەبەر ئەوەی شوێنی سون.